بەخێربێن. بەڕێوەبەرێتی پەروەردەی ڕۆژهەڵات بەشی ڕاگەیاندن یەکەی چالاکی هونەری پەروەردەی ڕۆژهەڵات هەستاوین بەم کارە هونەرییە لە بەشی مناڵانی نەخۆشخانەی هیوا بە هاوکاری مناڵپارێزی کوردستان پڕۆژەیەکمان پێشکەش کردن و ئەوانیش خۆشبەختانە ڕەزامەندی خۆیان دەربڕی و بە خۆشحاڵی و پێشوازیان لێکردین بۆ مناڵانەی کە تووشی نەخۆشی شێرپەنجە بووین بە هیواین ئەگەر خزمەتێکی کەمیش بێ ئێمە بتوانین خزمەتی مناڵان بکەین چونکە وەکو ئەرک و ماف و هەموو بە هەموو شێوەیەک هەموومان پێویستە لە خزمەتی مناڵانا بین. جێی خۆیەتی دەستخۆشی لە لەم پڕۆژانە بکەین کە گرنگە بەردەوام دووبارە بێتەوە بۆ ئەم مناڵە چاوگەشانە لە بوارەکانی هونەردا بە هەموو بەشەکانیەوە ئێمە وەکو چالاکی هونەری سوود لەو مناڵە بەهرەمەندانە وەرەگرین کە لە قوتابخانەکاندا فێری موزیک بوون یاخود لای خۆمان فێری موزیک بوون و بەشداریان پێ بکەین لە دوو ڕووەوە گرنگی هەیە یەکەم ئەم مناڵانە زۆر بەختەوەرە بن لە ڕووی دەروونیەوە کاریگەریەکی گەورەی هەیە لە لایەکی کەشەوە ئەو فێرخوازانی کە بەشداریان پێەکەین لەم چالاکیانەوە لە مەکتەبەکانیان هێنین بۆ شوێنی جۆراوجۆر لە بوارەکەی خۆیانە هونەری موزیک بیان شانۆ بیان شێوەکاری بێ بەهێزە بن ئامادابن بۆ ئایندە و بە بینینی چالاکی جۆراوجۆر لە شوێنی هەمەچەشنەیە گرنگیەکی زۆر بە هەردوو لا ئەگەیەنێ هیوادارم بەردەوام ئەم پرۆژەیە دووبارە ببێتەوە لە شوێنی جیاواز دەستخۆشیش لە خاتوو ساندرا ئیسماعیل ئەکەم کە خاوەنی ئەم پرۆژەیە و پێی هەستاون.